دوای ویل لاین نخوشخانەکانی کەرکووک و بڕی 2000 دینار لە ناوەڕاتیەک وەردە گیرا بۆ چونە ژوورە و سەردانی نەخۆش وەفدێکی نوسینگەی کەرکووکی ئەنجومەنی نوێنرانی عێراق سەردانی نەخۆشخانی ئازادی شاری کەرکووکیان کردو لەگەڵ بەڕێوەبەری فەرمانگەی تەندروستی کەرکووک و بەڕێوەبەری نەخۆشخانەکان کۆبوونەوە و بڕیاری وەرگرتنی پارەیان لە وڵاتیان بە شێوەیەکی کاتی ڕاگرت. لە کۆبوونەوەکەدا وەفدی نوسینگەی کەرکووک لە ئەنجومەنی نوێنەرانی عێراق لەگەڵ بەڕێوەبەری فەرمانگەی تەندروستی کەرکووک دوای تاوتوێکردنی دۆخی نەخۆشخانەکان و تێگەیشتن لەو هەنگاوی فەرمانگەی تەندروستی کەرکووک بڕیاردرا بە شێوەیەکی کاتی پارەی چوونە ژوورەوە لەو هاوڵاتیانەی سەردانی نەخۆش دەکەن لە دەرەوەی کاتی دیاریکراو بە شێوەیەکی کاتی ڕابگیرێت و تەنها لە ئۆتۆمبیل بڕی 2000 دینار وەردەگیرێت. هاوکات نوێنەرانی کەرکووک داواکار بوون لە هاوڵاتیان ڕەچاوی دۆخی نەخۆشخانەکان بکەن و هەماهەنگ و هاوکاری پزیشک و نەخۆشخانەکان بن. زنده لەلایەن هاوڵاتیانەوە گەیشتە ئێمە لە نوسینگەی پەرلەمانی نوسینگەی کەرکووک. ئێمە سەردانی پەیوەندیمان کرد بە بەڕێز دکتۆر سەباح و پاشان سەردانی نەخۆشخانەی ئازادیمان کرد. دوای ئەوەی کە کۆبنێکی دوورودرێژمان کرد سەرنجام گەیشتنە ئەو ڕایەی کەوا پارەی ئەو هاوڵاتیانەی کە دێنە ژوورەوە پارە نەدەن بەڵام ئۆتۆمبیلەکان پارە بدەن. وە لێرەوە داوا لە جەماوەری کەرکووک دەکەین پێویست ناکەن لەگەڵ نەخۆشەکە 20 کەس بێتە ژوورەوە، لەگەڵ نەخۆشەکە 10 یارە بێنە ژوورەوە. ئەمە هەم زەرەر بە خۆیان هەم زەرەر بە نەخۆشەکەگە، هەم زەرەر بە برایانی دکتۆر و خوشک و برایانی دکتۆرشەکە کە ئەمان شەو ڕۆژیان خستۆتە سەری. بڕیارەکەی لە وەزارەتی تەندروستی ئەلێ هەر نەخۆشخانەیەک یان هەم فەرمانگەیەکی تەندروستی بتوانێت داهات بۆ خۆی لە چی ڕێگایەکی شەرعیەوە داوێنێت بۆ مستەشفیەکانی خۆی ڕێپێدراوە. ئەمیش لەم بیرۆکەیەوە فەرمانگەی تەندروستی کەرکووک هەستا بە دۆزینەوەی چارەسەرێک بۆ کەمکردنەوەی هاتنی خەڵک بۆ ناو نەخۆشخانەکان و ئەو زەخمە زۆرەی کە لەسەر خەستەخانەکانە بە تایبەتی هاتنە ژوورەوەی سەیارە کە ڕێگاکانی هەمووی گردووە. خاڵی دووەم کە ڕێپێدراوە کە داهات بۆ نەخۆشخانەکان بگەڕێتەوە کە دکتۆر سەباحش ئاماژەی پێکرد ئەوەیە کە موازنەی تەشغیلی لە عێراق بۆ فەرمانگەی تەندروستیەکانی عێراق بە هەمووی زۆر کەمەوە بووە و داو دەرمان لە کورتیایە. لە بەرامبەردا بەڕێوەبەری فەرمانگەی تەندروستی کەرکووک وێڕای خستنەڕووی ئامانجی وەرگرتنی پارەی چوونە ژوورەوە لە هاوڵاتیان کە بەمەبەستی بەسەرکردنەوەی نەخۆش سەردانی نەخۆشخانەکان دەکەن دووپاتی کردەوە کە ئەو بڕیارە بە شێوەیەکی کاتی ڕاگیرە. ئامانجی یەکەم بۆ کەمکردنەوەی ئەو زەختە زۆرە بووە لە نەخۆشخانەکان بۆی بتوانن پزیشکان و کارمەندانی تر بتوانن ئەرکەکانی خۆیان جێبەجێ بکەن بەرامبەر بە نەخۆشەکان. دووەمیان سوودوەرگرتن لەو پارەیە بۆ کڕینی دەرمان و پێداویستی بۆ نەخۆشخانەکان. چکۆ وەکو خۆتان نەزان ئێستا هیچ میزانەیەکمان نەماوە. ئەوەی کە نەخۆشخانی پێوە بەڕێوە بێت تەنها ئەو پارەیە کە لە نەخۆش وەرەگیرێ. بە یاگەشتینە بڕیارێک کە هاتنە ژوورەوەی ئەو سەیارانەی کە هاوڵاتیان ئەهێننە ژوورەوە لە کاتی سەردانیان بۆ نەخۆش ئەوە بمێنێتەوە پارەی لێ وەرگیرێ بۆ سەردانی تری ئەوانەی هاوڵاتیان. ئێستا ڕایەگرین هەتا دیراسەیەکی وردیەکەین و بتوانین بە شێوەیەکی ڕێکوپێک تەدبیقی کەین کە زەختیش نەکەوێتە سەر هاوڵاتیان بە شێوەیەکی زۆر. لە سەرەتای مانگی یەکی 2007ەوە بە پێی بڕیاری فەرمانگەی تەندروستی کەرکووک بڕی 2000 دینار لە هەر هاوڵاتیەک و 2000ش بۆ ئۆتۆمبیل وەردەگیرا کە لە دەرەوەی کاتی دیاریکراو سەردانی نەخۆشخانەکان دەکەن و ئەویش بووە هۆی مایەی نیگەرانی هاوڵاتیان. شاڵەو عومەر، کەناڵی ئاسمانی، کەرکووک.